سلام علیکم قوتابیانی بەڕێز، ئێوە وانەیەکی نوێ و record ێکی نوێ لە ڕێزمانی کوردی پۆلی نۆی بنەڕەتی، ئەویش بابەتی کاری بکەردیار و کاری بکەرنادیار لە زاری کرمانجی سەروودا. لە record ی پێشووتر باسی زاری کرمانجی خواروومان کرد، ئەمڕۆکە بە پشتیوانی خودای گەورە ئینشاڵڵا باسی زاری کرمانجی سەروو دەکەین. کاری بکەر نادیار گوتمان وەکو بە بیرهینانەوە گوتمان کارێکە کە تو نازانین چێ کارەکەی ئەنجام دایە، واتە بکەرەکەی دیار نییە. با بێن دیسانەوە پێناسەش لێ بۆ وەربگرین. کاری بکەر نادیار چییە؟ دەڵێن ئەو کارەیە کە بکەرەکەی لە ناو ڕستەدا باس ناکرێت، بەڵکو بەرکارەکەی دەبێتە جێگری بکەر. یانی چ؟ یانی ئەمە ڕستەیەکمان هەیە بکەری تێدا نییە، لە ڕستەکە بەرکارمان هەیە، بەرکارەکە ئەرچ دەبێتە جێگری بکەر. باشە، بنمونە ها دەڵێن پەز هاتە چەڕاندن، یانی مەڕەکە لەوە ڕێنرا. باشە، ئەوە نمونەشی ئاسانە. با بزانین ئەمە کو کاری بکەر نادیار لە زاری کرمانجی سەرو دروست دەکەین. طبعا بۆ دروستکردنی کاری بکەر نادیار لە زاری کرمانجی سەرو لە کاتی ڕابردوو، باشە لە ڕابردوو چوار دەممان هەیە: ڕابردووی نزیک، ڕابردووی دوور، ڕابردووی تەواو، هەروەها ڕابردووی بەردەوام. هەر هەموو بابەتەکە تەنها و تەنها شەش وشەیە. ئەو شەش وشەیەی بزانە، ئەوی دیکە هەمووی زۆر زۆر ئاسان دەبیتەوە، هەمووی دووبارە دەبیتەوە. با بێین خاڵ یەکەم وەربگرین. جارە بزانین ڕابردووی نزیک کو دروست دەبیت. ڕابردووی نزیک کاری بکەر نادیاری لێ دروست دەکرێتن. باشە، بە دەستوری چی؟ بە دەستوری هاتە کۆچاوگ. باشە، هاتە هەیە کاری یاریدەری پێ دەوترێ هاتە. باشە، ئەو وشە کەسکانە پێیان دەوترێ کاری یاریدەر. ئەو کارە یاریدەرانە چاوگێکیان لە پاش دێتن، پێکەوە دەبن بە کاری بکەر نادیار. بۆ نمونە هاتە لەگەڵ گرتن پێکەوە دەبن بە کاری بکەر نادیار. نمونەش لۆرین لە ڕستە دەڵێن کەوەک هاتە گرتن. باشە، ها ئەوە هاتە گرتن، چاوگە گرتن. باشە، لە پێش چاوگەکەی هاتەمان هەیە، ڕاست پێکەوە هاتە گرتن دەبیتە چ؟ دەبیتە کاری ڕابردووی نزیکی بکەر نادیار. کەوەک هاتە گرتن یعنی کەوەک گیرا. باشە، ئەوە خاڵ یەکەم. خاڵی دووەمینیان ڕابردووی دوور. چۆن ڕابردووی دوور دروست دەکەین لە کاری بکەر نادیار لە زاری کرمانجی سەروو؟ بە دەستوری هاتبوو لەگەڵ چاوگ. تەمەشا چاوگەکان هەموو دووبارە دەبنەوە، بەس کارە یاریدەدەرەکان دەگۆڕێ. هاتەمان کردە هاتبوو. بۆ نمونە دەڵێن هاتبوو گرتن، ڕستەی لەوە دەگرین دەڵێن کەوەک هاتبوو گرتن. ئەها هاتبوو گرتن، گرتن چاوگە، هاتبوو کاری یاریدەدەرە، بووی پێوەلکاوە. باشە، ئەم گوتە مادەم بووی پێوەلکا، بووش نیشانەی کاری ڕابردووی دوورە، کەواتە هاتبوو گرتن پێکەوە دەبتە چی؟ دەبیتە کاری ڕابردووی دووری بکەر نادیار لە زاری کرمانجی سەروو. باشە، ئەو جارە هاتبووەکەی بکە دهاتە، دەبتە چ؟ ڕاست ڕابردووی بەردەوامت لە بۆ دروست دەبی، ڕابردووی بەردەوام بکەر نادیار. بۆ نمونە ئەوە دەستورەکەیەتی دهاتە لەگەڵ چاوگ، دەڵێن دهاتە گرتن. بابێن ڕستەی لە وەرگرین، دەڵێن کەوەک دهاتە گرتن، یعنی کەوەک دەگیرا. باشە، دهاتە گرتن لە امتحان دێت و دەڵێ ئایا کاری ڕستەکە چ جۆرێکە؟ دەڵێ مامۆستا مادەم دهاتەمان هەیە ئەو ڕابردووی بەردەوام، ئەوە یەک، و لەبەر ئەوەی لەبەر لە پاش دهاتەکەی گرتن هەیە کە چاوگە، دهاتە گرتن پێکەوە دەبیتە چ؟ پێکەوە دەبیتە ڕابردووی بەردەوامی بکەر نادیار لە زاری کرمانجی سەروو. چۆنم زانی؟ ئەها کاری یاریدەری دهاتەمان هەیە. زۆری چارەم لە ڕابردوو یاخود دەمی چوارەم بریتە لە ڕابردووی تەواو. دهاتەکەی دەکەمە هاتیە. باشە، هاتیە کۆچاوک، ئەوە دەستوری دروستکردنی کاری ڕابردووی تەواوی بکەر نادیارە لە زاری کرمانجی سەروو. بۆ نمونە دەڵێن کەوەک هاتیە گرتن. باشە، یعنی کەوێک گیراوە، هاتیە گرتن. لە امتحانە دەڵێ کاکە گیان هاتیە گرتن چییە؟ دەڵێ مامۆستا مادەم هاتیەمان هەیە ئەوە ڕابردووی تەواوە، و لەبەر ئەوەی لە پاش هاتیەی چاوک هاتیە، هاتیە گرتن پێکەوە دەبیتە کاری ڕابردووی تەواوی بکەر نادیار لە زاری کرمانجی سەروودا. ئەوە دەربارەی ڕابردوو. ئەدی لە بۆ ڕانەبردووی؟ ڕانەبردوو گوتمان دوو دەمی هەیە، ڕانەبردووی ئێستا، هەروەها ڕانەبردووی ئایندە. لە کاتی دروستکردنی ڕانەبردووی ئێستا کاری یاریدەری دهێتە بەکاردێ، یعنی ئەمە. هاتیەمان هەبوو لەسەری، ئەو جارە هاتیە دەکەینە دهێتە. باشە، دەستوری دروستبوونەکەی چیە؟ کاری ڕانەبردووی ئێستا دهێتە لەگەڵ چاوگێک، بۆ نمونە دهێتە نڤیسین. ئەمە لە نمونەی ڕستەدا دەڵێین وانە دهێتە نڤیسین. لە ئیمتحانی دەڵێ ئایا کاری ڕستەکە چ جۆرێکە؟ دەڵێ مامۆستا مادەم دهێتەمان هەیە ئەوە ڕانەبردووی ئێستایە و لەبەر ئەوەی لە پاش دهێتەکەی چاوو کاتێ کەسر دهێتە نڤیسین پێکەوە دەبیتە کاری ڕانەبردووی ئێستای بکەر نادیار لە زاری کرمانجی سەروو. بەڵام ئەگەر گوتی بە تەنێ دهێتە چیە؟ بە تەنێ دەڵێ مامۆستا کاری یاریدەدەرە. باشە ئەوە ڕانەبردووی ئێستا. لە بۆ دروستکردنی کاری ڕانەبردووی ئایندە چ بەکاردێ؟ دهێتەکەی دەکەیە دێهێتە. باشە دەستوری دروستبوونەکەی بریتیە لە چی؟ دێهێتە کۆ چاوگ. بۆ منە دەڵێن دهێتە، دێهێتە نڤیسین. نمونەی ڕستە، نامە دێهێتە نڤیسین، یانی نامەیەک سبەی دەنووسرێ. باشە نامەیەک سبەی دەنووسرێ. ئەها ئەوە ڕستەکەمانە. لێ امتحان دەڵێ ئایا کاری ڕستەکە چ جۆرێکە؟ دەڵێ مامۆستا مادەم دێهێتە نڤیسینمان هەیە، بەو دێهێتەی دەزانم کە کاری ڕانەبردووی ئایندەیە لە زاری کرمانجی سەروو، هەروەها بکەر نادیاریشە، دەی بکەر نادیارەکەی بزانین. هەنگاوەکان گۆڕینی کاری بکەر دیار بۆ کاری بکەر نادیار لە بابەتی پێشووش باسمان کردووە. گوتمان چەند هەنگاوێکمان هەیە. هەنگاوی یەکەم چ دەکەین؟ دەبێت بکەری ڕستەکە لا بدەی. باشە بکەری ڕستەکەی ڕەش دەکەیەوە و ئەو جێ ناولکراوەی کە بۆ بکەرەکە دەگەڕێتەوە ئەویش لا دەدەی. ئەوە خاڵی یەکەم. خاڵی دووەمینیان بەرکارەکە ئەرکی دەگۆڕێت، دەبیتە چ؟ دەبیتە جێگری بکەر. هەروەها ئەو خاڵەیان گرینگە. خاڵی سێهەم، خاڵی سێیەمینیان چ دەکەی؟ دەڵێ گۆڕینی کار بۆ چاوگ. یانی چ ئەوە؟ یانی ئەتوو لە کاری بکەر دیار کارت هەیە، باشە ئەو کارە دەیهینیەوە سەر ئەسڵەکەی خۆی کە چاوگە، ئەوجە کاری یاریدەرەکەی لە پێش دادەنێی. با بێین نموونەی لێ وەرگرین. نموونەیەکمان نووسی، نووسیمان شڤانی پەس چڕاند، یانی شوان مەڕەکەی لەوەڕاند. باشە ئەها کێ کارەکەی ئەنجام دا؟ شڤان. ئەو شڤانی ڕەش دەکەمەوە، ئیشی یەکەم چڕاند، چاوگەکەی چیە؟ چڕاندن. باش ها بەس نونوان لێ لادایە، کەواتە ڕابردووی نزیکی ڕاگەیاندنە. ئەگەر بیگۆڕم لە بۆ بکەر نادیار، دەبێ دیسانەوە بیکەمەوە ڕابردووی نزیکی بکەر نادیار. باشە دەڵێن پەس ئەرکی بەرکارە لە ڕستەی بکەر نادیار دێت، ئەرکی دەبێتە جێگری پێ دەڵێ پەس هاتە چڕاندن، کاری یاریدەری هێت هاتەمان بەکارهێنا، هاتە چڕاندن پێکەوە بریتیە لە ڕابردووی نزیکی بکەر نادیار. نمونەش کە شڤانی پەز چڕاندبوو. باشە ها پەز چڕاندبوو، بکەرەکەی لا دەدەین، پاشان چ دەکەین؟ بەرکارەکەش دەبتە جێگری بکەر، لەبەر ئەوەی چڕاندبوو ڕابردووی دووری ڕاگەیاندنی بکەر دیارە، کە دەیگۆڕین لە بۆ بکەر نادیار، دیسانەوە دەیبی بکەینەوە بە ڕابردووی دوور، دەڵێن پەز هاتبوو چڕاندن، هاتبوو چڕاندن پێکەوە دەبیتە ڕابردووی دووری بکەر نادیار. شڤانی پەس چڕاندیە، شڤان دیسانەوە لا دەدەین، پەس چڕاندیە، چڕاندیە ڕابردووی تەواوە، کە دەیگۆڕین لە بۆ بکەر نادیار دیسان دەیبکەینە ڕابردووی تەواو، دەڵێن پەس هاتیە چڕاندن، هاتیە چڕاندن پێکەوە ڕابردووی تەواوی بکەر نادیارە. شڤانی پەس دچڕاند، دچڕاند ڕابردووی بەردەوامە، دەڵێین پەس دهاتە چڕاندن، دهاتە چڕاندن پێکەوە ڕابردووی بەردەوامی بکەر نادیارە لە زاری کرمانجی سەروو. ئەوجارە شڤانی پەس دچەڕێنێت، پەس دچەڕێنێت، ها پەس بەرکارە، شڤانی بکەرە، بکەرەکەی لا دەدەین، بەرکارەکە دەبتە جێگری بکەر، ئەرچی دچەڕێنێت ڕانەبردووی ئێستایە. دیسانەوە کە دەیگۆڕن بۆ بکەر نادیار دەڵێین پەز دهێتە چەڕاندن. ئەها دچەڕێنێت کردمانەوە چاوگ، تەمەشایان کە لە هەموویان کردمانەوە چاوگ. پاشان کار یاریدەرەکەمان لە بۆی دانایە. باشە کاری یاریدەدەری دهێتەمان لە بۆی دانایە. بۆچی؟ لەبەر ئەوەی لە ڕستەی بکەر دیارەکە کارەکە ڕانەبردووی ئێستایە، کەواتە دهێتە سەڕاندن ڕانەبردووی ئێستای بکەر نادیارە. شڤانی پەس دێسەڕێنێت، دیسانەوە بکەرەکەی لا دەدەین، دێسەڕێنێت کاری ڕانەبردووی ئایندەیە. چ جۆرە کاری یاریدەرە بەکاردێنین؟ کاری یاریدەری دێهێتە بەکاردێنین، دەڵێن پەس دێهێتە چەڕاندن. دێتە چڕاندن چیە؟ کاری ڕانەبردووی ئایندەی بکەر نادیارە لە زاری کرمانجی سەروو. لێرەدا هاتینە کۆتایی بابەتی کاری بکەر دیار و کاری بکەر نادیار لە زاری کرمانجی سەروودا. تا ڕیکۆردێکی تر و وانەیەکی تر هەر شاد و سەرفراز بن. سلام علیکم و رحمة اللە و برکاته.